زۆر جار منداڵ ئەگەر لە ماڵەوە مامەڵاکە دایک و باوک ڕەفتارێکی نامۆ لە منداڵەکەی ببینێت، وەک ئەوەی کە بۆ نموونە زۆر نانا بڵێ منداڵەکە گوێڕایەڵ نەبێت، یاخود بۆ نموونە هەندێک جار زوو تووڕە بێ لە بەرامبەر ئەو داواکاریەی کە هەیەتی لە دایک و باوکی، یان هەندێک جار هەندێک جووڵەی شەڕەنگێزی و توندوتیژانە بنوێنێت، ڕێک دایک و باوک لەگەڵیا ترس لە دڵی دروست ئەبێ، ئەڵێ چی بکەم منداڵەکەم شەڕەنگێز بوو، منداڵەکەم تازە لە دەست دەرچوو، و زۆر جاریش ئەمە تەنیا لەوانەیە ترسێک بێت لە دڵی دایک و باوکەکەیا، بەڕاستی ئەمە منداڵ چۆن خەریکە وردە وردە دنیای دەوروبەری هەت تەنانەت نهێنیەکانی خۆی ئەناسێ، هەر بۆیە هەندێک جار لەوانەیە هەندێک ڕەفتاری نامۆ بنوێنێ کە دایک و باوک ئاشنای ئەم گۆڕانکاریانە نەبێ، بەڵام هەندێک جاریش بەڕاستی ئەبێ مشورێکی بخوا دایک و باوک، منداڵەکە بۆ نمونە ئیتر ئەبینیت زۆر عینادی ئەکات، زۆر لاساری ئەنوێنێت، هەندێک جار کۆمەڵێک ڕەفتاری توندوتیژی هەیە ئەبێ بەدواداچوونێکی بۆ بکرێت بۆ ئەوەی کە بە شێوازێکی دروست ئەڵبەتە ئەم ڕەفتارە لە منداڵەکەیا وا بکرێت کە پەرە نەسێنێ. بۆ ئەوەی کە لەسەر ئەم شێوازی مامەڵەکردنە دروستە لەگەڵ منداڵەکەیا ئاشنا بین بە میواندارەتی خاتوونی بەڕێز ئیمان سەلام ڕاهێنەری پەروەردەی لەسەر تەوەرەکە گفتوگۆکەین کە داوای لێکەین لامان ئامادە بێت. بەخێر بێی ئیمان خان گیان بەیانت باش. باشی جەنابت؟ سەرچاو سپاس دەکەین. سەرچاو. بەیانی باش خاتوو ئیمان بەخێر بێیت. بەیانی بەڕێزت باش. ئیمان خان لەسەر پەروەردەی منداڵ هەرچەند قسە بکرێت هەر کەمە لەبەرئەوەی کە بێگومان ئەو تاکەی کە سبەی ڕۆژ دێتە کۆمەڵگا کۆمەڵگا دروستەکا ئەبێ بە باوک ئەبێ بە دایک هەر ئەو تاکەی کە منداڵی تێپەڕاندووە. جا ئێمە لە تەوەری ئەم بەشەمان ئەمانەوێت قسە بکەین لەسەر کۆمەڵێک ڕەفتار کە لەوانەیە دایک و باوک ئاشنای نەبێت لێی بترسێت مامەڵەکردنێکی نادروستیشی هەبێت لەم کاتەیا. بەڵام من ویستم لەمەوە دەست پێ بکەین زۆر جار ئێمە دایک و باوکەکان ئەگەر ئەبینن منداڵەکەیان بە دڵی خۆیان ناجوڵێت باشە ڕێک ئەڵێ ئەڵێ مناڵی ئامۆ وا ئەکا مناڵەکەی من وا ئەکا بەخوا من شانسم نییە ئەی بەسێتەوە بە هەندێک هۆکاری لەم جۆرە بەڕاستی بابەتی genetic یان ئەمەی کە ئا ئەوە مامەڵەکردنە تا چەند با بڵێن هەڵەیە، بەڕاستی مامەڵە کردنی دایک و باوک، پەروەردە، دووبارە کردنەوەی نموونەکان وای کردووە ئەو منداڵە بەم شێوەیە مامەڵە بکا. بەڵێ خۆی ئەگەر باسی سیستمی بەراوردکاری بکەین، سیستمی بەراوردکاری هەڵەترین شتە کە دایک و باوک لە ئێستایا بەکاری ئەهێنێ بۆ مەبەستی ڕاستکردنەوەی ڕەفتاری مناڵەکەی، بەڵام بە عەکسەوە وای لێکا ڕق لە دڵی مناڵەکەیا ئەچێنێ. وای لێکا حەزی بە کەسانی هاوتەمەنی خۆی یاخود بەو کەسەی نەسەتەن کە بەراوردەکەی پێکا، هەنێ جار بە خوشک و براکانی خۆی بەراوردی پێکا، ئەڵێ براکەت بەو شێوەیە نەبوو تۆ بەم شێوازە، یاخود ئەچێتە ناوەندە پەروەردەیەکەی ئەڵێ براکەی چەند ساڵ لە قوتابخانەیا بووە، چەند ساڵ لە باخچەیا بووە، کەس بانگی نەکردووم، بەڵام ئەم هەر سەر بە کێشەیە لەبەرچاوی خۆیا. باسکردنەوەی کێشەکانی مناڵەکەی یاخود بەراوردکردنی مناڵەکەی لەبەرچاوی کەسێکی تریشە، ئەمە دوو جار کوشندەترە، دوو جار زەبرێکی گەورەترە لە مناڵەکەی ئەدات، لەبەرئەوەی لەبەرچاوی کەسێکی ترایە. هەرچەنە خۆی بەراوردکاری ئەگەر مناڵەکە خۆی و دایکەکەش بن یاخۆ خۆی و باوکەکەش بن بەراوردکاری بکا هەر قورسە، جا وەرە تۆ لەبەرچاوی کەسێکی تریشە بەراوردی بکەی بە کەسێکی تر، ئەمە ڕێک وەکو وایە. بە دەستی خۆت چاڵ بۆ مناڵەکەت هەڵبکەنی. هەڵەترین سیستم، خراپترین سیستم لە پەروەردەی هاوچەرخا بەراوردکردنە. واتە ئەوەی کە زەڕبی سووری بەسەرا هاتووە و قەدەغەیە، نابێ خێزانەکان بە هیچ شێوازێ مناڵێکیان بە مناڵێکی تریشیان بەراورد بکەن. جا چ جا بگا بۆی بە پورزا و خاڵۆزا بەراورد بۆ شەڕانگێزی یانی لەم نێوەندەیا زۆر جار ئێمە ئەڵێین منداڵ جیهانێکی جیاوازترە. یانی نموونەشمان لەبەردەمایە. هەر لەناو بازاڕا بینیومانە مناڵێ ورچی گرتووە داوای شتێک ئەکات دایکەکە بۆی ناکڕێ ئەگری بەدوایا ڕاکات زۆر جار مناڵەکە لە دایکەکەی ئەیا یان لە ماڵێکا کەچی میوانیمان کردووە مۆبایلەکەی ئەو کاتە نایەتە دەستی شتێک ئەکێشێ بە دایکەکە یانی سەیرکەین ئەم ڕقە لە بەینی دایک و مناڵەکەیا دروست بووە یانی وەکو شتێک ئەڵێ گەر لەگەڵیا بەردەوام بی سیوەیە بێتەوە لەگەڵتا. شێوازی مامەڵەی تەندروست بۆی کە ئەو مناڵە ئەبێت تۆ خۆت بگونجێنی لەگەڵ ئەو مناڵە چونکە ئەو مناڵە خۆی ناگونجێنێ لەگەڵ تۆ چونکە ئەو لە پەروەردەیە ئەو لە پێگەیاندنە ئەو لە گەورەبوونە پێویستی بە تۆیە کە تۆ یارمەتی بەی چۆن ئێمە ڕەتی ئەو مناڵانە بینەوە یعنی زۆر جار دایکەکەمان بینیوە مناڵەکە شتێکی هەڵەی کردوە شتێکی پیاگری زلەیەکی لێوە یعنی ئێمە نمونەیەک باس بکەین ئەمە ڕێگایەکی تەندروستە یاخود ئێمە بێ چۆن مامەڵەیان لەگەڵا بکەین؟ تەبعەن بۆ هۆکارەکانی ئەبێ بگەڕێینەوە لە پێشا. بەڵێ. پێش ئەوەی بزانین چۆن مامەڵە بکەین ئەبێ بزانین مناڵەکەی من بۆ شەڕانگێزە؟ مناڵەکەی من بۆ عینادە؟ بۆ ڕق بەستووە؟ بۆچی ئەو ڕەد فیعلە ئەنجامەیە بەرامبەر بە من؟ وەکو وتمان یەکێک لە هۆکارە سەرەکیە سەرەکیەکان کە. سەحەر خان ئاماژەی پێیا ئەویش بەراوردکاریە ئەمە ڕق لە دڵی مناڵەکە ئەچێ نە بەرامبەر بە تۆ بەرامبەر بەو کەسە. هۆکارێکی تر ڕەفتاری دایک و باوکەکانە لە ماڵەوە چونکە مناڵ موعجیبە بە تەسەروفاتی دایک و باوکی هەموو مناڵە بڕۆ پرسیاری لێکە بتوێ بڵێ گەورە بووی ئەبی بە کێ ئەڵێ بم بە دایکم ئەبم بە باوکم کەواتە موعجیبە بە دایک و باوکی لە ماڵەوە ئەو ڕەفتارانەی ئەوان دووبارە ئەکاتەوە هەنێ جار هەیە دایک و باوکەکە لەبەر چاوی خەڵکە کە مناڵەکەی لێ ئەیا لەوە پێی قورسترە کە لە ماڵەوە لێی ئەیات. دیارە ئەو مناڵە لە ماڵیشەوە لە دایکەکەی یاوە یا لە ماڵیشەوە ئەو ڕەفتارەی نواندۆتەوە دایکەکە هیچی نەکردوە بەرامبەری بۆیە لەو جێگەیە دووبارە ئەکاتەوە هەندێک جاریش هەمانە مناڵ لە ماڵەوە ئەو ناتوانێ ئەوە دەرببڕێ یان لە دایکەکە ئەترسێ لە باوکەکە ئەترسێ ئەو ئەمانی بۆ دابین نەکردوە ترس هۆکارێکی ترە بۆ شەڕانگێزی ئەڵێ ئێستە فرسەتە لە ناو مجتەمەع عامها خەڵک ئەمبینێ ئەوە ناتوانێ دایکەکە لێم باتەوە لە ناو کۆمەڵگەیان ها دایکەکە ئەترسێ قسەی بێتە سەر دایکەکە ئەترسێ ئەوە بێ با من ئێستا دەستی خۆم بوەشێنم با من ئێستا حەقی خۆم لە دایکم بکەمەوە چکە مناڵ باوەڕ بێ مناڵ دەقاتی IQ ی ئێمە IQ ی بەرزە مناڵ دەقاتی ئێمە زیرەکە بە حساب ئێمە وا تەسەوڕ ئەکەین مناڵ لە بچووکیەوە زیرەکی زیا ئەکا نەک بە عەکسەوە. زیرەکی مناڵ لە مناڵیەوە زۆر زۆرترە بەپێی گەورە بوون بەپێی ئەو زەبرە دەروونیانەی لێی ئەکەوێ بەپێی ئەو ڕووداوانەی بەسەری یەت کەم ئەکات کە گەورە بێ کەواتە بزانە مناڵەکەی تۆ کە لە تەمەنە چەند ساڵێکی زۆر لە تۆم بچووکترە چەند ساڵێکی زۆر بە عەقڵ و بە زیرەکی لە تۆ گەورەترە. زیرەکی چونکە ئەو تەرکی ئێمە تەرکیزمان ئەڕوات بۆ کۆمەڵە لایەنێکی تری ژیانمان بەس ئەو تەرکیزی تەنها لەسەر ئەوێ چۆن سەرنجی تۆ بەلای خۆیان ڕاکێشە کەواتە کە لە ماڵەوە ڕەفتارەکەی نواند و هیچت نەوت چاوەڕێی ئەوە بکە لەبەرچاوی کەسێکی تریشا بە هەمان شێوە ئەوە دووبارە بکاتەوە ئەمەش یەکێکی ترە لە هۆکارەکان هۆکارێکی تر بۆماوەییە. هەنێ جار ئەبینێ باوکەکە دایکەکە عینادە شەڕەنگێزە یەکێکیشیان بێت بۆ ماوەیەکە هەر ئەگاتەوە بۆی یعنی سەتا شەستی جینات لە مناڵە تەسیری هەیە سەتا چلی ئەوەی تری بە پەروەردە و بە هەڵسوکەوتە بەس ئێمە ئەگەر زیرەک بین بزانین چۆن مامەڵەی لەگەڵ کەین ئەتوانین سەتا چلەکە بگۆڕین بۆ سەتا شەستەکە و پێچەوانەی کەینەوە. میوان ئیمان خان ببورە ئایا وا هەیە لە کاتی دووگیانیا ئەگەر دایکەکە زۆر زۆر بێتاقەت بووبێت زۆر خەفەتی خواردبێت زۆر توڕە بووبێت واتە بارودۆخێکی ناسەقامگیری دەروونی بووبێت ئەمە کار بکاتە سەر منداڵەکە هەر بۆ نمونە شەڕەنگێزی بکات؟ بە تەئکید تەبعەن لە بە پێی ئەو توێژینەوانەی کە کراوە بە پێی ئەو ئاستی زانستی کە ئێستا بەدەستی هێناوە لەو توێژینە عالەمیانەیە لەوانەیە بڵێین 80% 70 بۆ هەشتای دایکی دووگیان و کۆرپە هەردووکیان پێکەوە گرێدراون. ئەو هەستانەی کە دایک هەستی پێکا کۆرپەش هەستی پێکا. حەتتا ئێستا ئەڵێن بەڕادەیەکی وا پێشکەوتووە ئاستەکە ئەگەر دایکەکە مەعیدەی یانی هەستی ترشەڵۆکی بۆ دروست بێ یان دایکەکە مەعیدەی تەواو نەبێ مناڵەکەش بە هەمان شێوە ئەو هەستەی بۆ دروست دەبێ. کەواتە پەیوەندییەکی زۆر زۆر تۆکمە هەیە لە بەینی دایک و مناڵەکە. بۆیە ئێستا ئەڵێن ئەو دایکان کە لە دووگیانیا بن ئەبێت لەگەڵ چارەسەری جەستەیی خۆیانە و چێک کردنەوەی لایەنی جەستەی خۆیانە چێکی لایەنی دەروونیشیان بکەن بۆی بتوانن بە دەروونێکی سەقامگیرەوە بە ئاستێکی جێگیربوونی دەروونیەوە مناڵەکە بێننە دنیاوە نەگەوەی کە بە عەساب و بە تووڕەبوونەوە ئێتۆ منداڵەکەت هەوڵایە بن من لە کاتی خواردن ئامادەکردن هەوڵەیە بزانێ ئەمە چییە دەست لە شتەکان ئەیا دەست لە برنجەکە ئەیا دەست لە فاسۆلیاکە ئەیا بزانێ ئەمانە چین کە تۆ قیژاندت و تووڕە بوویت و خەمی ئەوەت بوو کە خۆی پیس کا، ئێ مناڵەکە وردە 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 لەم قیژەیە و لەم تووڕە بوونە بۆ ئەمە، بۆ شتێکی تر، بۆ شتێکی تر، وای لێ ئەمیش قیژە و تووڕە بوون وەکوو چەکێک بەکارێنێ، وا ئەزانێ ئەمە ڕێگە دروستەکەیە، چونکە تۆ ئەو نموونەیەت پیشانی مناڵەکەت داوە. قەیچەکە با ئەوەندە خۆی تێوە بات بزانێ کە ئەم پیس و چەپەڵیە خۆش نییە، ئەبێ دووبارە خۆی بشوا، کەواتە با تێبگا ئەم هەستەی هەبێ. یا بۆ نموونە مناڵەکەت نان ناخوا بە زۆر بە لێدان، دایک و باوکمان بینیوە بە لێدان و بە زۆر خواردنی بە مناڵەکەی یاوە، ئەمە هۆکاری سەرەکی سەرەکی بوون بە شەڕەنگێز و عینادیە لە مناڵە، مناڵەکە وا لێکا هەم شەڕەنگێز بێ هەم عیناد بێ، لەبەرئەوەی تۆ بە زۆر خواردن کە پێداویستیەکیشیانە لێگەڕێ با برسی بێ با نان نەخوات با تەواوی دوو ژەم بۆ سێ ژەم مناڵەکە هیچی لێ نایەت. هیچی لێ بەڕاستی هیچی لێ نایەت وازی لێ بێنە باوەڕکە تاقی کراوەتەوە یانی ئەم ڕێگانە هەمووی تاقی کراوەتەوە بزانە خۆی دوایی ناچێ پەلاماری ناو سەلاجەکە بات و خواردن دەربێنێ بەس تۆ ئەبێ برسیکی بە هەستی برسی بوون بزانێ ئێمە هەنێ جار هەر لەسەر تێری خواردنین بە مناڵەکە ئێ ناتوانێت. گەورەترین موشکیلەشمان ئەوەیە کە مانەوەی مناڵەکە نەگری مناڵە بێ بگری بە تەئکید. یانی مناڵە بێ بگری مناڵە بێ بکەوێت مناڵە بێ بەرکەوتنی هەبێ لەگەڵ شتەکانا. ئەبێ بزانێ شتی خراپ چیە شتی باش چیە جیای کاتەوە. یانی چونکە ئەوەی کە تۆ ئاماژەو پیا ئەو وزەی کە لە مناڵا هەیە ئەو وزەیە پێویستە بەکار بێت زۆر جار ئەم وزەیە دوو ڕێگایە ڕێگایەکی زۆر جار ئەم مناڵە بە لایەنی یاری و خۆشی و ئەوانەوە ئەیگرێ زۆر جار ئەم مناڵە. وا ڕاهاتووە ئیتر بە کۆمەڵێک گریان و شت شکاندن و یاخود خۆیان بە شتاو یان خۆی لە ژوورێکا نایەتە دەرەو بەمە دەریەبڕێ ئیتر ئەمەش دایکەکە لەگەڵ یان باوکەکە بە شێوازێ مامەڵەی لەگەڵاکا مناڵەکە ڕقەکەی زیاتر ڕق ئەستوور ئەبێت کەواتە ئێمە چۆن مامەڵە لەگەڵ ئەو وزەیەیا بکەین یانی هەستەکەین کۆمەڵێ دەستەواژەمان هەیە زۆر جار ئەمە زۆر زۆر توێژینەوەی لەسەر کراوە کە ئیتر ئەبێ بەکار نەیەت چ لە خێزانە چ لە سیستەمی پەروەردەیە هاروهاج. عجول، ئەم مناڵە زۆر زۆر خراپە، یانی ئەم کۆمەڵە وشانە لای مناڵ ئەمێنێتەوە، کە لای مایەوە ئەڵێ خۆ من ئەوەم بۆ ئیتر نەیکەم، یانی ئەیکات خۆ نازانێت، ڕاستە. چونکە ئەو مێشکی لە شوێنێکی کە نییە، مێشکی بەس لای ئەو شتەیە کە بەڕێز ئاماژە پێ. ئێمە چۆن بتوانین سوود لەم وزەی مناڵ وەرگرین؟ بەڵێ. خۆی پێشکەوتووترین ڕێگە لە ئێستایا سیستمی وەسفکارییە بۆ مناڵ بەکاری بێنی. وەکو بەڕێزتان وتان وەسفکاری بە دوو لایەن ئەگرێتەوە هەم وەسفی هاروهاجیەکەی بکەی هەم وەسفی کارە باشەکانی بکەی. هەنێ جار پێویستە تۆ مناڵەکەت توش بکەیت بە مانای وشە یەعنی توشکردن بەو ڕێگەی کە بە لایەنە باشەکەیا توشی کەیت. هەنێ جارێ تۆ ئاگات لە نیەتی دڵی مناڵەکەیە ئەیەوێت بە مەبەستێک بە شەڕانگێزییەک بە نیەتێکی خراپ ئەو شتە بکا بەڵام تۆ ڕێک لەو دەقەیا فریایەکەوی لەبەر چاوی کەسەکەی ئەڵێ خۆ من ئەزانم ئەو زۆر زۆر عاقڵە خۆ من ئەزانم ئەو مەبەستێکی وای نییە ئەوە ئێستا لەوانەیە کەم خەوتبێ ئەم شەو کەم خەوتبێ نانی باش نەخواردبێ لەوانەیە هی ئەوە بێ تۆزە سەرمای بووە یەکسەر مناڵەکە ستۆپێک وەرئەگرێ ئەڵێ مادەم لە نیەتەکەم تێنەگەشتوون یعنی بە بە عەقڵی مناڵ ئەو قسانەی کە ئێمە ئەیکەین لە بیرکردنەوەی مناڵا 100% ڕاستە مناڵ نازانێ کە تۆ گاڵتەی لەگەڵ ئەکەی سوعبەتی لەگەڵ ئەکەی ئێستا بە مناڵێک بڵێ ئیتر ناتبەم لەگەڵ خۆم بەو شوێنە ئەڕۆم ئیتر تەواو وا ئەزانێ نایبەی لەگەڵ خۆی قەتعیە یانی ئەو سوعبەت نازانێ کاتێ لەو دەقەیا پێت وت فریای کەوتی شتەکەت بۆ ڕاست کردەوە ئەڵێ کەواتە لە نیەتی من تێنەگەشتوون جارێ با بەو لایەنەیا بڕۆم کە ئەمان باسیەکەن. ئەم شتە زۆر زۆر لە ئێستایا چەندین تیۆرەی لەسەرە چەندین تاقیکاری لەسەر کراوە کە مناڵەکان چاویان لە دەمی ئێمەیە ئەو شتەی ئێمە ئەڵێن کە ئێمە ئاڕاستەیان ئەکەین ئێمە چیان پێ بڵێین ئەوان بەو شێوازە مامەڵە ئەکەن جا گرنگترین شێوازی مامەڵەکردن لەگەڵ مناڵە لە ئێستایا گفتوگۆیە. مناڵی ئەم تەمەنە بە بۆنەی ئەم هەموو ڤیتامینات و بەم ئەم هۆشیاری کە ئێستا لە دایکانە الحمدللە بڵاوە مناڵی ئێستا هەمووی لە گفتوگۆ تێئەگات ئەوانەشی کە قسەیان دواکەوتووە ئیلا لە گفتوگۆ تێئەگەن واتە گرنگترین و باشترین شێوازی مامەڵەکردنەوەیە کە تۆ لینک لەگەڵ مناڵەکەتا دروست بکەی هەم لینکی گفتوگۆکردن هەم لینکی جەستەیی چۆن لینکی جەستەیی دروست دەکەی بۆ ئاستی مناڵ زۆر زۆر خۆش ئەم شتەت لەگەڵا دروست دەکات لە بەردەمی خۆتا بیوەستێنیت و دەستی بگری ئەمە گرنگترین شتە کە دایک و باوکی ئێمە لێی دوورە وا ئەزانێ هەست بە شەرمەکا کە دەستی مناڵەکەی توند بگرێ و سەیری ناو چاوی بکات ئەم شتە لای ئێمە کەمە ئەبێ وردە وردە بۆی بۆی بڕۆن چونکە ئێستا گرنگترین و گەورەترین لە شێوازی مامەڵەکردن لە پەروەردەی هاوچەرخا ئەمەیە کە دەستی مناڵەکە توند بگریت نەک تونێکی وا یعنی لینکێکی وا دروست کەی کە هەستت پێ بکا بەرکەوتنت هەبێ لەگەڵیا سەیری چاوی بکەی پێی بڵێی ئەم ڕەفتارەی تۆ کردە هەڵەیە هیچ سوودێکی نییە بۆت حەزەکەی وەرە چەند جاری تر با ئەو شتە بشکێنینەوە بێنە هەم جوانیەکەی نەما هەم شکا ئەبێ ئاو بۆی ڕوون کەیتەوە چونکە کە بۆت ڕوون نەکردەوە مناڵەکە تێناگا بۆ وا ئەکەی یانی مناڵ تێناگا بۆ ئەو شتە بشکێنێ بۆ خراپە قەیچەکە با بیشکێنێ بە حساب لە مێشکی خۆیا بەڵام تێناگا کە تۆ بەوە دڵت ئەشکێ تێناگا بەوە بێتاقەت ئەبی ئەڵێ قەیچەکە با لەبەر چاوی خەڵکا دوو زلە لە دایکم بەم یان پیای بکێشم ئەمە چیە نا ئەبێ بۆی ڕوون کەیتەوە دەستی بگری بڵێی من دایکی تۆم من کەسێکم لە تۆ گەورەترم ئەبێ ڕێزی لە خۆت گەورەتر بگری ئەمە تۆی پێ ناشرین ئەبی هەنێ جار ڕێگەیەکی تر دروستکردنی خەیاڵاتە بۆ مناڵ خەیاڵاتی لایەنی ئەرێنی پێی بڵێ بڵێ تۆ ئەگەر بەم شێوازە بی ئێمە ئەوە بەکارێنین لە ناوەندە پەروەردەکان ئەڵێین یەکسەر هەورێکی ڕەش لەسەرت دروست دەبێ یەکسەر کەسەکان خۆشەویستیان ئەونە بۆت نامێنێ نەک بڵێین ڕقیان لێت ئەبێ خۆشەویستیە زۆرەکەت نامێنێ شیرینیە زۆرەکەت نامێنێ بەس کە داوای لێبوردنەکەی یەکسەر هەورێکی سپی یەت هەورە ڕەشەکە داپۆشێت یەکسەر دەموچاوت جوانە بێ شیرینە بیتەوە یەعنی گرنگترین ڕێگا وێ لەگەڵ مناڵا مناڵ بیت. ئەمە زۆر زۆر مهمە ئێمە لەگەڵ مناڵا هەر گەورەکەی خۆمانین لەگەڵ گەورەیا هەر هەمان شتین کەواتە ناکرێت ئەبێ ئەو سنوورە هەبێ کە لە کە مناڵێک هاتە ماڵەکەتەوە لەگەڵ ئەوە مناڵ بی کە خۆت مناڵێکت هەبوو کە قەرارت دابی بە دایک قەرارت دابی بە باوک ئەبێ بتوانی ئەونە لە خۆت دابەزێنیتەوە بچیتەوە دنیای ئەو مناڵە دواجار کارێکی ئەوەندە قورسیش نییە. ڕاستە. باشە جا ئیمان خان زۆر جار دایک و باوک لەبەرئەوەی کە منداڵەکە لە واتای وشەی نا تێبگا و ئەوەی کە هەست نەکا هەمیشە دنیا بە دڵی ئەوە هەر بۆیە زۆر جار ئەگەر داواکاریەکی ئەوێ خێرا پێڵێن نا. ئەم ناوتنە تا چەند وا ئەکات مناڵ زۆر جار ئیتر ئەها لە قۆناغێکا ئەوەستێ ئەم هەمووە نایە چیە چۆنە لە گەورەشا ئەمە هەیە لە قۆناغێکا ئەوەستێ ئیتر ئەڵێ من گوێڕایەڵ نابم ئەم جارە نافەرمانی ئەکا ئەمە بەڕاستی تا چەند دەور ئەبینێت کە وا بکا منداڵەکە لاسار بکات یان کۆمەڵێک جوڵەی توندوتیژانە بنوێنێت؟ بەڵێ خۆی وشەی نا ئەبێ ئێمە بە دوو شێواز بەکاری بێنین. چونکە لە ئێستایا هەر تەریقەیە یەعنی وشەی نا بۆ بە تەریقەیەک بەکاری هێنرێ بۆ پەروەردەی مناڵ بۆ ڕاستکردنەوەی ڕەفتاری مناڵ لە پڕۆگرامی ڕاستکردنەوەیا ئەبێت بە دوو شێواز ئێمە مناڵ فێرکەین کە لە هەندێک شتا نە هەیە و لە هەندێک شتا ئەکرێ نەبێت چونکە ئەبێت ئەمە لە ئێستا لە ئێستایا بەداخەوە دایک و باوکان بەشێکی زۆر زۆریان وایان لێ هاتووە وشەی نایان نەماوە. یەعنی مناڵ هەموو دابینکاریەکی بۆ کەن جا پرۆسێسی دابینکاری گەورەترین زەڕبە لە مناڵ ئەدات ئێمە بە فیکری خۆمان بە بیرکردنەوەی خۆمان ئەو شتی لە مناڵیا بۆ ئێمە نەکراوە هەڵستین بێ ئەوەی مناڵەکە داوای کا لێمان ئێمە دابینکاری بۆکەین بۆ چاکەیە زانێ خۆم نەمبینیوە باو. دەست خۆش. کەواتە ئەمە گەورەترین زەرەر لە مناڵەکە تیا مناڵەکە فێری چیەکا فێری بێمنەتیەکە بێمنەتە لە هەموو شتێ یعنی چەند جار هەبووە مناڵ لە ناوەندە پەروەردەیەکانا مامۆستاکان گیریان خواردوە بەدەستیەوە بە نوقڵ بە مەساسە بە دیاری بە هیچ شتێ دابین نەبووە بۆیان بۆ لەبەرئەوەی خێزانەکەیان دواندوە وتێتی من هەموو شتێک لەوانە بەدەستە بە پاکەت هەمە لە ماڵەوە ئەمە وا لە مناڵەکەکە بێ منەتی بکە کەواتە بێ لە هەندێک شتا مناڵ فێر بکەین سنوورداری بکەین وشەی نای بۆ بەکاربێنین بەڵام لە هەندێک حاڵەتە ناکانمان نەگاتە ئەوەی کە وەکو بەڕێزتان فەرمووتان ناکانمان زۆرتر بێ لە بەڵێکانمان. ئەمەش هەر موشکیلەیە. ئەبێ هاوسەنگیەک ڕاگرین مناڵ فێری ئەوە بێت لەم دەقەی ئێستایە کە داوای ئایپادەکەی نا بڕۆ homework ەکەت تەواوکە ئەو شتەی کە لەسەرتە ئەرکەکەت بەجێ بێنە ئەنجا مافەکەت وەرگرە. لە هەندێ جارا ماف پێش ئەرک بخەین لە هەندێ کاتیشا ئەرک پێشی ماف بخەین. بۆ نمونە لە کاتی نان خواردنەکانا بۆیە مناڵ خۆی لە خواردن بدزێتەوە ئەڵێ ئەچم homework ەکەم ئەکەم. نا خواردنەکەت مافە. پێش ئەرکەکەتە وەرە ماف مافی جەستەی خۆت بە ئنجا بڕۆ ئەرکەکە جێبەجێکە بەڵام لە هەندێ حاڵەتی ترا خواردنی تەواو خواردووە پاک و خاوێن هیچ کێشەی نیە کاتی homework ەکەی تێڵێ نە ئایپاد ئایپادەکەم یان بە شتێکی ترۆ خۆم مەشغوڵەکەم ئەبێ پێی بڵێ نە ئەرکەکە جێبەجێکە ئەنجا وەرە مافی یاریکردنەکە جێبەجێ بکە کەواتە ئەبێت دایک و باوک بەڕادی ئەوە هۆشیار بێ بزانێ وشەی نا لە چ کاتێکا بەکارێنێ و لە چ کاتێکا ئەیدا بە مناڵەکەی و لە چ کاتێکا لێی ئەگرێتەوە بەس بە عامەتەن لە چوار بەڵێیا پێویستە دوانیان نابێت واتە کە تۆ چوار بەڵێ بە مناڵەکەت ئەی دوانیان ئەتوانی ڕەتکاری بۆ بکەی یان ئەتوانی کاتی بۆ دابین بکەی بۆ نمونە بڵێی پێت ناڵێم نا بەڵام جارێ بیرێکی لێ یەکەمەوە با بزانم لەگەڵ کاتەکەمانا ئەگونجێ با بزانین باوکە بۆی ئەگونجێ با بزانین بەم شێوازە وا لە مناڵەکەت بکە فەترەیەکی چاوەڕوانی بەرێ بۆی وا هەست نەکا یەکسەر هەرچێکی لە تۆ داوا کرد تۆ وەکو دێوەکەی عەلادین بۆی جێبەجێیەکی توێنیتە بەردەستی نا با تێبگا تۆش ڕۆبۆت نیت هەموو دابینکاریەکان بۆ مناڵەکەت جێبەجێکی بزانێ فەترەیەکی پێویستە کاتێکی پێویستە فێری چاوەڕوانی ببێت نەک ئەوەی بەبێ چاوەڕوانی ئێمە هەموو شتێکی بۆ جێبەجێ بکەین. خۆی زۆر یەکێک لەو دیاردانەی ئێستا زۆربەمان هەموو خێزانەکانمان بەرکەوتنمان هەیە یانی ئەگەر مناڵ هەبێ ئێستا وامان لێکردووە مناڵەکان هیچ ئەوەی کە خۆمان تاوانبارین با نەڵێین گیرم خواردوە بە دەست مناڵەکەمەوە نەوەڵا مناڵەکە گیری خوارد بە دەستەوە لەبەرەوەی فێرە نەکردوە یانی ئێستا بەم شێوازە وای لێهاتوە مناڵ لە ماڵەوە هیچ نانێک ناخوات تەلەفونەکە فێریش بووە یەکسەر لێیا بۆی بێننە بەردەرگا یانی من خێزانم بینیوە ئاویان داوا کردووە بۆ تەڵەبات ئاو ئاوی خواردن لەگەڵ خواردنەکەیا بۆی بێ یانی تاقەتی نەبێ بچێ لێ پەرداخی ئاو هەڵگرێ کە بیخوا یانی ئەمە تاوانی مناڵە نییە چونکە لەبەرەوەی شتەکە بە حازریەتە بەردەمی ئیتر چ مەجبورە بە دایکی بڵێ برسیمە یان ئەوەمە دایکەکەش بۆی خۆی دورخاتەوە لەو هەموو بەزم و ڕەزمە. ئێستا شەڕانگێزی لە ماڵەکانا بە بۆنەی ئەمە دروست بووە. یانی من بە هەموو لایەنەکانەوە بیبەستەرەوە هەمان شێوە ئەکا. دایکەکە ئێستا معاشی نییە، ئێ تۆ پێشتر فێرت کردووە بێ ئێستا بۆی دابین کەی. لە ماڵەوە مناڵەکە لە کاتی خۆیا پێویستی بەو خواردنەیە ئێستا بۆی داوا ناکەی خۆی داوای ئەکا ئەی چۆن پارەکەی ئەیتێ. دوای ئەوە کە بۆی داوا ناکەی ناژیەت ئەم مناڵە فێری توونوتیژییە بێ، فێری توونڕەوییە بێ، فێری ڕقگرتنە بێ. کە ئێمە ئەم کۆمەڵە خاڵە لە لایەن گەورەکانەوە بێت، ئەی مناڵەکە تاوانی چیە؟ ئێمە چۆن بتوانین ڕێچکەیەکی کە بگرین کە ئەم لایەنە شەڕەنگێزیەی لێ بکەینەوە، ئەم لایەنە ئابووریە خۆشمان بپارێزین و بشزانین لە خێزانەکەمانا چێ ژەم هەیە با فێری ژەمە خواردنەکانیان بکەین. زۆر زۆر ڕاستە خۆی ئەو شتە لە ئێستایا وەکو بەڕێزتان وتان گرنگترین و گەورەترین کێشەی ناو خێزانەکانە بەهۆی ئەو دابینکاریە زۆرەی کە لە کاتی پێشوە بۆیان دابین کردوون لە ئێستایا ناتوانن بۆیان بکەن مشکلیان بۆ دروست دەکا جا گرنگترین شت لەوەیە ئێستا بێت زۆر بەی کات پرسیاریش بۆ ئێمەیە دەڵێن ڕێگە چارە چییە بەچی مناڵە شەڕانگێزەکەم چاککەم چاککەم. ئەها ئەو وشەیە بەکارئەنێ بەچی چاک ببێت ئیتر وای لێنێ ئەم شتە ئەبێ ئێمە دایک و باوکان تێگەێنین پەروەردەکاران تێگەێنین شەڕانگێزی و ئینادی شتێکە بەردەوامە لەگەڵ مناڵا ئینادی جیاوازیەکەی لەگەڵ شەڕانگێزی ئەوەیە تەمەنێکی گەشەیە وەکو ترس وایە ترسیش تەمەنێکی گەشەیە لە مناڵا ئەگەر مناڵ تەمەنی ئەو عینادیە تێ نەپەڕێنێ ئەی بە چیا ئەزانی کەسێکە ڕەئی هەیە ئەی بە چیا ئەزانی خاوەن قەراری خۆیەتی. ئەمە لە چ تەمەنێکەوە بۆ چ تەمەنێک؟ لە سەروو تەمەنی سێ ساڵەوە دەرئەکەوێ ئەم عینادیە باشە لە سێ ساڵەوە دەرەکەوێ هەتا تەمەنی دە بۆ دوانزە ساڵی ئەمێنێتەوە درێژە ئەکێشێ و پێویستە تۆ لەو کاتەیا بەدوای شتێکا نەگەڕێی کە بڵێی تەواو perfect من ئەم مناڵەم چاکرد. نە بەڵام ئەتوانی ڕێگە چارە بەکار بێنی کەمی کەیتەوە کەمی کەیتەوە کەمی کەیتەوە هەتاوەکو خۆی تێ ئەگات کە عینادی لە هەنێ شتا زەرەری لێ ئەدا نابێت عیناد بێ بەڵام بە نمونە لەگەڵ خۆیا بۆ بەدەست هێنانی ئامانجەکەی ئەتوانێ عینادی بکات بۆی بە ئامانجەکەی بگا نابێ ئێمە واش لە مناڵەکان بکەین ئەونە پێیان بڵێین نابێ عیناد بی نابێ ئەبێ چارەسەری کەم ئەمنە خەم لە خۆمان بێنین مناڵەکە دوای کە گەورە بوو ڕەئی خۆی نەبێت ئێمە ئێستا موشکیلەی ئەوەمان هەیە لە گەنجەکانا ڕەئیان نییە. دانیشە قسەی بۆ بکە ئەڵێ تۆ چی ئەڵێی من واکەم ئەی ڕەئی خۆت ئەی کیانی خۆت ئەی بنیەتی خۆت ئەی کەسایەتی خۆت ئەی تۆ بێ ڕەئێکی خۆتت هەبێ کەواتە ئینادی تەمەنێکی گەشەیە لە مناڵا ئەبێ ئێمە چاوەڕێ نەکەین یەک ڕێگەی قەتعی هەبێ بۆ چارەسەر کردنی سەتا سەتی بەڵام چەند هەنگاوێ هەیە یەکێ لە هەنگاوەکان ئەوەیە هاڵێ بەردەوام لە کوردەواری خۆمانەوەتەوە بەردەوام دەنوکت لەسەری بێ ئەم شتە زۆر زۆر جوانە گەر بیری لێکەینەوە ئەبێ ئێمە بەردەوام ئەم هەڵەیە ئەکات پێی بۆی ڕاست دەکەینەوە دوای نیو سەعاتی تر هەڵەیەکی ترەکە دوای ڕۆژێکی تر هەڵەیەکی ترەکە نابێ کۆڵ بین بڵێین ئێ خۆ من دوێنێ پێم وت ئەم هەڵەیە ئەمە هەڵەیە خۆ من تۆزێ پێش ئێستە پێم وت ئەمە هەڵەیە چونکە مناڵ memory کورت خایەنە واتە کە شتێکی پێ ئەڵێی تا ماوەیەکی کورت لە مێشکایەتی هەتا ئێستە لە پەروەردەشا لێکچواندنێکیان کردووە کە مێشکی مناڵ لە مناڵیە بە بەراوردە بە مێشکی پشیلە. کە شتەکانی بیر ئەچێتەوە شتەکانی زوو بیر ئەچێتەوە زوو بیری ئەچێتەوە نەک لە خراپی مناڵەکە بێ وەکو بەڕێزتان وتن هیچ زەمبێکی نییە مناڵەکە چونکە مناڵ ئەو شتە ئەڵێ کە ئێمە چاوەڕوانی لێ ئەکەین مناڵەکە مێشکی کورتخایەنە تۆ شتەکەت پێوتە بۆ فترێکی کورت لە بیریەتی ئەبێ دووبارەی کەیتەوانێ کات کەواتە بێ بەردەوام دەنوکمان لەسەریان بێ. ئەمە یەکەم هەنگاوە کە گرنگترین هەنگاویشە لە ڕاستکردنەوەی مناڵە بۆ شەڕانگێزی. لایەنێکی تریان هاندانە. یەعنی ڕێگەیەکی تر هاندانە مناڵەکەت هان بەی بە ئەگەر هەنێ جار بە دەستخۆشییەک هانی بەی، هەنێ جار بە شیرینییەک هانی بەی، هەنێ جار خواردنێکی خۆشی حەز لێیە بڵێی مادەم ئەمڕۆ کەمترین هەڵەت کرد و مادەم ئەمڕۆ ئەو ڕەفتارەم لێ بینیت کەواتە من شیرینیەکت بۆ دروست دەکەم کەواتە ئەو شتەت بۆ دروست دەکەم کە خۆت حەزت لێ یاخود لە کۆتایی هەفتە وەک وتمان با فترێکی چاوەڕوانی هەبێ لە کۆتایی هەفتە ئەتبەم بۆ فڵان جێگا کە حەزت لێیەتی کەواتە مناڵەکە فێر ئەبێ کە ئەمەی کرد دەستکەوتێکی هەیە لە دایک و باوکەکە. دواجاریش بتەوێ و نەتەوێ مناڵ سوڕێکی هەیە بۆ ڕاستکردنەوەی ڕەفتاری واتە ئەبێ چاوەڕوانی ئەم خولگەیەکەین چاوەڕوانی ئەم circle ە بین چۆن؟ ئەمە نوقتەی دەستپێکیەتی کە تۆ ئیشی لەسەرەکەی بۆ شەڕانگێزی ئەبێ چاوەڕێکی هەتا circle ەکەی تەواوە بێت هەتا circle ەکەی تەواوە بێت و یەتەوە ئەو نوقتەیە تاوەکو وردە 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 لای دروست ئەبێ کە ئەمە ئەم ڕەفتارە نەگونجاوە فەترەیەکی پێ چووە تا ئەم ڕەفتارەی وەرگرتووە بێ فەترەیەکیش چاوەڕێکی تا واز لەم ڕەفتارە ئەیەنێت و بە ڕەفتارێکی تر ئاشنا ئەبێ. لە خاڵێکی تریش وەکو لایەنێکی چارەسەرسازی ئەوەیە جێگرەوەیان بۆ دانێین بۆ نمونە پێی ئەڵێیت تۆ مەیە بۆ فڵانە شوێن یاخود مەچۆ بۆ فڵانە جێگە لەبری ئەوە ئەوە بکە بە نمونە تۆ پێی ئەڵێیت ئایپاد مەکە لەبری ئایپاد وەرە ئەگەر کچە شتێکی و شوێنێکی بۆ دابین کە کە مور و پێوە بکا شت دروست کا دەستبەند دروست کا ماڵە باجێنە بکا یاریە کوردەواریە کلتوریەکانی خۆمان ئەگەر کوڕە پێی بڵێ بڵۆ دووگۆڵی بکە بڕۆ وەرزش بکە ئەبێ بە شتێکی ترەوە مناڵەکەت سەرقاڵ بکەی کە کە پێی ئەڵێی ئایپاد لابە ئەی چی بکەم وێنە کێشان با وێنە بکێشە زانی مێشک چەند چالاک ئەکا وێنە ئەزانی وێنە و هونەر چەند لایەنی مێشکی ڕاست و چەپی ئینسان بەیەکەوە گرێ ئەیات کەواتە ئەمانە هەمووی کۆمەڵە ڕێگە چارەیەکن کەوا لە مناڵەکەن ئینادی یان شەڕانگێزی کەم کاتەوە بەس نەک بەوەی کە قەتعی بکات چونکە قەتع نابێ هەنێ جار لە کات تا گەورە بوونیش لەگەڵمانایە بەڵام ئەگەر ئیشی لەسەر کەین ئەتوانین دەروونێکی سەقامگیرتر بۆ مناڵەکە دابین کەین و کەمتر بێتەوە تیایا ڕێژەکەی. ئیمان خان، بەکارهێنانی وشە لە کاتی خۆیا، شێوازی دەربڕین، لە باوەش گرتن، هەر ئەوەی کە وتت دەستی بگرین، ئا ئەمانە تا چەند دەورە بینێ بۆ ڕێککردنەوەی کۆمەڵێک ڕەفتار ئەگەر لەوانەیە گونجاو نەبێت، شیاو نەبێت لە منداڵەکە. خۆی من حەزم کرد ئەگەر مەجالیش هەبوایە شتێ تاقیکاریەکمان بکردایە ئنجا نازانم تا چەند ئەگونجێت ئێستا. فەرموو. بۆنمونە من. لێرە ڕستەیەک بە تۆ ئەڵێم کە مسافەیەکمان هەیە بەڵام کەمێک لە یەکتر نزیکە بین دەستی یەکە گرین هەمان ڕستەت پێ ئەڵێم بزانە چییە. کەواتە ئێستا بەڵێ ئێستا من لێرە عەفو لە شوێنی خۆت جارێ بۆستی ببورە. جارێ پەلەیەتی سەحەر نزیک بێتەوە. وتی نزیک بینەوە. ئێستا من لێرە کە بەڕێزتان گەورەن یەعنی لە تەمەنێکا توانین بڵێم مقارنی یەکین ئەونە پێت ئەڵێم سەحەر خان ئەمڕۆ ڕۆژێکی چۆنت هەبووە؟ وەزعت باش بووە ئەمڕۆ؟ تەندروستیت باشە؟ چ کاریگەریەکی لای تۆ دروست کرد؟ دیالۆگێکی ئاساییە. وەڵامەکە چیە بێ؟ وەڵامێکی ئاساییە ئەوەی کە ڕۆتینە ئەڵێم زۆر باشە. جا ئێستا چەند هەنگاوێ لە یەک نزیک ئەبینەوە بەم شێوازە بەڕێزتان بێنە ئێرە بێن زیاتر بێن بەم شێوازە من یەمە بەردەمی تۆ ئەنجا سێری چاوتەکەم سەحەر خان ئەمڕۆ چۆن بوویت؟ ئەمڕۆ ڕۆژەکەت باش بوو؟ تەندروستیت باشە؟ کاریگەری چۆن بوو لێرە نزیک بوو یان ئەوێ؟ متمانە دروست دەبێت وانە؟ ئەنجا تۆ چیەکەی بیرەکەی چەواڵیت با تۆزێ بیرکەم بزانم وەڵا بەیانی کە هەستام تۆزێ قوڕگم باش نەبوو یەکسەر بۆ دیە وایە یەکسەر بەم شێوازە ئەی ئەگەر من بەم شێوازە نزی بم لێ بڵێم ئەزانم ئەم ماوەیە کەمێ بێتاقەتیت ڕاستەوخۆ چی ئەڵێیت؟ ئەوەی لە دڵتایە ئەیڵێیت وایە بۆ دیە دڵیشی پڕ بێ وانە دڵیشت پڕە بێ بالضبط. ئەگەر ئەرک بکێشی بچیتە سەر جێگاکەی خۆت ئێمە لەم کەواتە ئاستە. بەرکەوتنەکان چەند لە نزیکەوە بیت ئەوەنە زیاتر وزەکە کاریگەری و زیاترە هێزەکەی ئێستا کاریگەرەکەی هەیە. بەڕێزتان پێویستە سەرتان بەرز کەنەوە بۆی سەیری من کەن وایە؟ باشە. ئەگەر من بەم شێوازە بەم شێوازە بم بۆ سەحەر خان سەری ئاڕاستەی سەری سەحەر خان کە ئەها. ئاراستەی سەری بەڕێزیشتان ئێ گەر من هاتم بەم شێوازە دانیشتم هاتمە ئاستی تۆ دەستتم گرت بەم شێوازە لە یەک ئاستە کەواتە تۆ سەرت هیلاک نییە چاوت هیلاک نییە مێشکت هیلاک نییە ئەتوانی بۆ مرتاحی قسەکەی دڵی خۆت بکەیت جا جار جار ئاوایەکیش لە دەست بکەیت چکە ئەمانە ئەم مەنتەقانەی ئێرە هەمووی بەڵێ ئەم مەنتەقانەی ئێرە هەمووی وزەی تایە هەمووی خانەیە هەمووی تاقەیە بۆ مناڵەکە ئەگوازرێتەوە کەواتە هەروەکو یعنی وەڵامی پرسیارەکەی بەڕێزتان تا چەند نزیکتر بین ئێستا بەڕێزتان feedback ی خۆتان بەن لەسەر هەموو هەنگاوەکانی من لە دوورەوە بووم چۆن بوو هەستان کە لە دوورەوە بووم قسەم بۆ کردن هەستان چۆن بوو هەستێکی ئاسایی کاتی هاتمە نزیکەوە کە دەستم گرتی هەستەکەت گۆڕا کە باوەشم پیا کردی وتت لەوانەیە بنیادم دڵیشی پڕ ببێ کە هاتمە ئاستت پێویست نەکرد کە ملت بەرزکەیتەوە کەواتە مناڵیش کاتێک کە ئاوا سێرتەکە تەئکید بە لێت وەرناگرێ. جا ئێستا عیلم چۆن ئەیەوێت کەسەکان تێگەین ئەڵێ کە ئاوایە لە پشتەوە کەوێتە خوارەوە چونکە سەری ئاوایە ناتوانێ بەس ئەڵێ کە ئاوا سێرتەکات خەز نەبێ لە مێشکی. بەڵێ جا زۆر کات دەست خۆش خاتوویمان یانی زۆر جار ئەم نموونانە زۆر کاریگەری هەیە مناڵ دایم کە بۆ نموونە من لە لایەنی هونەریەکەیەوە تۆزێ چوومەتە ناو مناڵەوە بۆ بە تایبەتی بۆ لایەنە دەروونیەکەی دەرخستنی توانای مناڵ ئەویش ئەوەیە کە خۆم ئێستا ئەیخوێنم بە ئەکادیمی یانی مناڵ وێنەکێشان زمانێکی دەربڕینە بۆ مناڵ یانی وەرە بە مناڵێک بڵێ وەرە وێنەم بۆ بکێشە وەرەقە و قەڵەمێکی بەرە دەست شتێکی درێژ بۆ کاڵێمە باوکە یانی هەموو هێزەکان لەوەیا بینێ شتێک هیچیش نییە هەر خەتێکەی کە تعبیری خۆیت شقلی بقلی پێڵین ئێمە خۆمان کردومانە ئەمە باوکاڵێ یانی شتێکی کا کات تۆزێ خەڕ و ئەوەیە نەرمی تیایە ئەمە دایکە باشە لەسەر ئەم پرسیارەی من یەکێ لە دیاردەکان کە لە خێزانە زۆر جار مناڵ بەر دوو مامەڵەکردن ئەکەوێت یعنی دایکەکە لە ماڵەوەیە زۆر بە جوانی مناڵەکەی ئامۆژگاریەکە لەگەڵ ڕەفتارەکانیا ئەوەی کاڵێ دەنوکی لەسەریەتی باوکەکە من بە شتێکی زۆر مهمە زانێ با تۆزێ باوکانیش من خۆم ئەڵێم با تاوانباریان کەین یەتەوە مناڵەکە تۆزێ بێتاقەت داگری با بگری لەگەڵ دایکەکەی ئەوان زمانێکی کەیان هەیە لە یەکتر تێگەن تۆ وەرە لێرە نواندنی تۆ دەست پێ بکە ئەو دەستگرتنەی بگرە وەرە کچم وەرە بۆچی لەگەڵ دایکتا وای زانی دایکی بۆ تۆ چەند باشە ئەوە من پێم وتووە کە زۆر شت ئەوە نەکا ئەوە بەڵام هەیە پێچەوانەکەی ئەمە ئەکا دەستی مناڵەکەی گرە ئەو هەر نانە هەر مەخۆ کە ئەو دروستی کردووە وەرە با بڕۆین لە دەرەوە نانت بۆ بکڕم یانی ئەم نموونەیە بەدی ئەکرێت یەکێک لەو خاڵانەی کە زۆر نموونەی لەسەر هاتۆتەوە و زۆرینەش ئەم دیاردانە هەیە. چۆن بتوانین ئەو دوو مامەڵەی دایک و باوکە نەکەین بەوەی کە من باشترم بۆ تۆ دایکە خراپە یان دایکە خراپە باوکەکە خراپە دایکم باشترە چۆن بتوانین ئەم مامەڵەی ڕێکەینەوە؟ تەبعەن ئەبێ ئەمەش هەر لای گەورەکانە. ببورە یانی هەرچیە بیگریتەوە ناچێ بۆ لای مناڵەکە. نا نا مناڵ وەکو ئەها پێشتر ئەوترا خامەیەکی سپیە باشە بەس ئێستا ئەو خامە سپیە ڕەئی تری لەسەرە ئەڵێن کە لەدایک ئەبێ سایە بیستی جیناتی خۆی هێناوە واتە هەر لەدایک بوون و سایە بیستی جیناتی پێ ئەمەش هەر زەمبی کێیە گەورەکان ئەگەر ئێمە ئیش لەسەر خۆمان بکەین ڕەفتارمان باش کەین مناڵەکەشمان ڕەفتاری باشە بێ کەواتە یەک ڕێچکەی پەروەردەی لە بەینی خێزانەکانا زۆر زۆر ئەساسە ئەبێ دایک و باوک ئەڵێت سیستمی پەروەردەی مناڵ ئەگەر بتەوێت سیستمێکی باشی بکەی گەڕێتەوە بۆ پێش زەواج واتە پێش هاوسەرگیری ئەگەر بتەوێت پەروەردەی مناڵەکەت جوان بێ چ کام لە ئێمە پێش هاوسەرگیری بیرمان لەوە کردۆتەوە کە پەروەردەی مناڵەکەمان بکەین نە بیرمان لەوە کردۆتەوە جارێ کێت بدۆزینەوە بەس بێ بیر لەوە بکەیتەوە ئەو کەسەی کە ئیدۆزیتەوە وەکو تۆ لە ڕووی دەروونیەوە جێگیرە وەکو تۆ لە ڕووی دەروونیەوە ئامادەیە بۆ خێزان، ئەگەر ئەویش ئامادە بێت، کەواتە تۆ چیت کرد؟ تۆ یەکەم هەنگاوی پەروەردەت جێبەجێ کرد کە کەسێکت هەڵبژارد لەگەڵ تۆیا هاوڕایە. دوای ئەوە کە مناڵیشت بوو، دووبارە هەمان موشکیلەت بۆ دروست نابێتەوە کە لە پەروەردەیا جیاواز بن، لە بیرکردنەوەیا جیاواز بن، لە توندوتیژیا جیاواز بن، نا. ئەبێ عادەتەن پەروەردەی مناڵ لەگەڵ دایک و باوکا پێش ئەوەی بڕیار بەن مناڵیان ببێت، ئەگەر واش نەبووبن پێشتر خۆیان یەک ڕێچکە کەن، خۆیان یەکلایی کەنەوە لە لەسەر سیستمی پەروەردەیی. ئەبێ باوکەکە ئەوەندە توانای و جێگیری دەروونی هەبێ کە پێی نایەوە ماڵەکەی بزانێ بۆ ماڵ هاتووە نەک بۆ خانەی جەنگی. یانی هەنێ باوک و دای هەنێ باوک بە داخەوە بە زۆربەی باوکەکان کە یەنەوە لە شوێنی ئیشەکەیان کەسێکی هێمن لەسەر خۆ لەبەرەی لەسەر یەکەوێ مەفروزە وابێ ئیشەکەی لە دەسەیە گەر وا نەبێ بەس کە ئەچێتەوە ماڵەوە تەواو ئەبێتەوە بە شەخسیاتەکەی خۆی ئەبێتە بە خانەیەکی جەنگی. توڕەبوون و هیلاکی خۆی بەسەر مناڵەکەی بەسەر خێزانەکەی بەتاڵ ئەکاتە کەواتە وەکو بەڕێزتان وتان لە کۆرسێکی ئەکادیمیان بۆ وێنەکێشان بەڕای من ئەبێ هەموو دایک و باوکی کۆرسێکی وێنەکێشانی مناڵ ببینن من خۆم پاکێجێکم هەیە بۆ وتنەوەی کۆرسی وێنەکێشان باوەڕت هەبێ زۆربەی دایک و باوکان کە یەن دوای ئەو پەیوەندیم پێواکەنەوە ئەڵێ باوکە گیان ئێستا ئەزانم کە چ کەسایەتیەکم لای مناڵەکەم ئێستا من ئەزانم کە ماڵی ئێمە چۆنە. ئێستا گەر هەر بە مناڵەکە بڵێی وێنەی دایک و باوکتم بۆ بکێشە یەکسەر ئەزانی ما ئەو ژینگەیە ژینگەیەکی چۆنە چۆن ئەگەر باوکەکەی گەورەتر کێشا و دایکەکەی بە حەدێکی وەسەتتر کێشا ئەوە بزانە ئەو ژینگەیە ژینگەیەکی لەبارە باوکەکە تیایا سوڵتەیەکی جوانی هەیە بەڵام ئەگەر هات و دایکەکەی زۆر گەورە کێشا و باوکەکەی بچوک کێشا کەواتە ئەم لەلای ئەم دایکی باڵاترە لە باوکی هاوسەنگی نییە هاوسەنگی نییە ئەگەر هەردووکیانی بەقەی یەک کێشا ئەمەشیان هەر مشکیلە نییە. هەندێک جار هەیە باوکەکە زۆر گەورە دروست ئەکا و زەبەلاح دایکەکە نوقتەیەکی بۆ ئەکا یان بازنەیەکی بچکۆلەی بۆ ئەکا کەواتە ئەم باوکە ئەوەنە دەسەڵاتێکی زاڵ زاڵانەی هەیە دەسەڵاتێکی ها باوک سالاری هەیە ئەمانە هەمووی جا ئەگەر بچینە ناو تەفاسیلی وێنەکێشانەوە زۆر زۆرە لەم ناوە. بابەتێکی زۆر بەس بۆ بابەتێکی زۆر زۆر قووڵە بەڵام وەکو مەعلومەیەک پێویستە دایک و باوک وەکو بەڕێزتانتان ئەو کۆرسە ببینێ یان بخوێنێتەوە لەسەری بۆی بزانێ مناڵەکەی بە وێنەکێشان سەرقاڵکا نەک لەم تەکنەلۆژیا و شاشە و ئایپادا بۆی لە شەڕەنگێزی و عینادی و توڕەیی چونکە ئەوانەش مێشک هیلاکەکەن لەوانە دووریان خاتەوە ئەوش ڕێگە چارەیەکی دیکەیە. دەسەکانت خۆش بێت زۆر سپاس بە هیوای ئەوەی کە ئەم گفتوگۆیانە هەمووی ڕێگا چارە بدۆزێتەوە بۆی کە دایکان یاخود باوکان بتوانن بە شێوازێکی تەندروست لەگەڵ مناڵەکانیانا هەڵکەن. هیچیشی تێناچێت تەنها ڕەفتارە تەنها گوتنە چونکە مناڵ پێویستی بەوە نیە کە تۆ خەرجیەکی زۆری بۆ بکەی لەبەروی کە باش بێت خەرجیەکە زۆر جار لە باوەشێکەوە دەست پێکات هەتاوەکو ئەوەی کە ئەو سۆز و میهرەبانی پێ بەیت دووبارە سپاس بۆ تۆ دەستەکانت خۆش بێت.